لە ڕاستیا ئەمە دەمێکە بیرەکەینەوە لەم بڕیارە یان ئەم بڕیارە بڕیارێکی کوتوپڕ نییە و پێش ئەوەش کە بڕیارەکە بین ئێمە زۆر هەوڵماندا و زۆر لە درگاماندا و تەنانەت بە لای سیاسی پەرلەمانتار نازانم سەرمایەدار کە کتێبمان لێ بکڕن ئێمە دینارێکی بێ بەنابەری کەسمان نەویستووە و ناشمانەوێت تەنها ئەوەیە ئێمە کاڵایەکمان هەیە و کاڵایەمان لێ بکڕن یانەوەی کە هەمانە بەدەمەوە هاتن هەبووە ڕاستەکەی بەڵام بە پێی پێویستی ئیلتیزاماتەکانی ئێمە نەبووە لەبەرەوە ئێمە نەمانتوانی ڕووبەڕووی ئەم قەیرانە ببینەوە تەبعەن ئەم قەیرانەش کە خۆتان ئەزانن 2004 دەستی پێکردو ئێمە بە کۆمەڵێ شتی شخصی کە فرۆشتومانە توانیومانە ڕووبەڕووی بینەوە بەردەوام بین بەڵام تە گەیشتە شوێنێک کە ناتوانی بەردەوام بین نێشتوانی بەردەوام بی ترە بێ لە شوێنێکا تۆ بوەستیت ئەوەی توانیوتە کردوتە لە ڕابردووە بەڵام تر بێ لە شوێنێکا بوەستی ئەگەر بتوانی لە داهاتوە بە جۆرێکی کە دەست پێ بکەیتەوە یان ئەزانی کرێ بڵێ ئەمە پلانێکە بۆ خۆڕێخستنەوەیەکی جۆرێکی تر یانە بە کورتەکەی تەمەنی ئەم ناوەندێک کە تۆ ئێستا ئەی بینیت وەکو شوێن و وەکو ئەم دیزینێکە هەیە ئەمە کۆتایی پێهاتووە بەڵام لە شوێنێکی کە و بە جۆرێکی کە دەست پێکردنەوە موحتەمیلە یانی ئیمکانی هەیە ئێمە لە شوێنێکی ترەوە دەست پێ بکەینەوە شتێک هەیە ئێمە ناتان ناتوانین بوەستین و کۆڵ بین بەڵام دیسانیش پێویستمان بە دەستگیرویەکی گەورە هەیە یعنی هیچ نەبێت وەکو هاوبەشێک وەکو کتێب کڕینێک ئەە یارمەتی بەم جۆرە ئەدرێت لای ئێمە ئەم ڕاگەاندنی داخستنی ئەندێشە ڕاگەاندنی ڕاگرتنی هەموو چالاکیەکانی ئەندێشەش نییە بۆیە ئەندێشە لە جۆرێکی تر لە شوێنێکی تر و لە کاتێکی ترا بە دڵنیاییەوە ئەم پلانمان بۆی هەیە دەست پێ بکاتەوە بەڵام لەم شوێنە ئیتر ئەبێ بوەستین و قەیرانەکانمان ئەو ئیلتیزاماتانەی کە لەسەرمانە هەبوو چە لە کرێ ئێرەیە چە لە ئیلتیزاماتەکانی ترمانە بۆ چاپخانە بۆ نووسەرەکان بۆ وەرگێڕەکان بۆ زۆر شوێنی تر بۆ دەستگاکانی کە کە ئیلتیزاماتمان هەیە ئەبێ بە فرۆشتنی ئەم کتێبانە ئێرە ئەو ئیلتیزاماتانە بینەوە بوەستین پشوویەک بین و دەست پێ بکەینەوە. با نەیشارینەوە یانە هەم هینێک شت هەیە هەوڵ هەیە بەڵێن هەیە بەڵام ئەو هەوڵ و بەڵێنانە هەتا ئێستا هیچیان نەگەیشتون بە ئەنجام ئێمە هەر بەدواداچوونەکەین و چاوەڕێشەکەین ئێمە بە تەواوەتی لە سەتا 99 بڕیاری داخستنیمان داوە سەتا یەکێکمان هێشتووەتەوە بۆ ئەوەی کە ئەم هەوڵانەمان ئەو بەدواداچوونەمان کە هەیە بگا بە نەتیجەیەک ئایا ئەگا بە نەتیجە یان ناگا نازانم ئەگا یان ناگا بەڵام بە دڵنیاییەوە یانێ تۆ ئەندەشە لە سلێمانی لە پایتەختی ڕۆشنبیریا داخرێ با نەڵێن کارەساتە بەڵام هەواڵێکی زۆر ناخۆشە چونکە یەکێک لە سیما جوان ئەگەر نەڵێم جوانترین سیمای ئەم شار ڕۆشنبیری ئەم شارە بوو ئەڵێ توانم بڵێم یەکێکە لە جوانترین سیما ڕۆشنبیریەکان. پاڵپشتیەک هەبێ بۆ دووبارە درێژە پێدان بە کارەکانیەوە ئێوە بەردەوام دەبن؟ پاڵپشتی هەبێ و نەبێ ئێمە هەر بەردەوام ئەبین. مەبەستم ئەوەیە بەم حەجمەی گەورەی ئێستا. بەم حەجمە ناتوانین چونکە ئەم حەجمە هی ئەوە نییە بەم قەیرانەیا بڕۆین. بەڕاستی ئێمە ئەوسە من زۆر جار نمونەیەنمە بۆ هاوڕێکانم ئێمە وەکو دارێکی زۆر گەورەمان هەیە و ڕەشەبایەکی زۆر بەهێزیش هەیە بۆ ئەوەی بتوانین بەردەوام بین بەر لە هەموو لق و پۆپەکان لە خۆمان بکەینەوە ئێمە توانین ئەندێشە ئەگەر بە دوکانێکی بچووکیش دەست پێ بکات و هەر ئەندێشەیە و هەر ناوی هەیە و هەر ناوبانگی هەیە و پێشتریش ئێمە هەر لە دوکانێکی بچووکەوە دەستمان پێ کردووە ڕەنگە وەکو لنین ئەڵێ دوو هەنگاو بەرەو دواوە ئەڕۆینەوە بۆ هەنگاوێک بێینەوە پێشەوە ئەمە دوو هەنگاوەکەی بەرەو دواوەیە ئەو گریانەی کە ئەو خەڵکە ئەی گریا و منیش نەمەتوانی خۆم بگرم لە بەردەمیا ئەو گەنجانە بە کچ و کوڕەوە دەستیان کردبوو بە گریان ئەوە ئەوە پێت ئەڵێ کاریگەریەکانی چییە نەمانی ئەمە کاریگەریەکانی چییە تۆ گەنجێک کچێک کوڕێک ئەهاتن لێرە کاتێکی ئیسراحەت و هێمن و هێوریان بەسەر ئەبرد کتێبیان ئەخوێندەوە و کاریگەریی گەورەی هەبوو لەسەر کولتوری ڕۆشن کولتوری خوێندنەوە خۆشەویستکردنی کتێب ناو گەنجە بە هەزاران ئێمە خوێنەرمان دروست کرد و کە ئێستش هەر بەردەوامن و هەر ئەوانەشی کە ئەمڕۆ هاتن و ئەو قەرەباڵغیان دروست کرد و هەمووی ئەگریا بەڕاستی ئەنە بۆ من جێی ئەسەف بوو کە شوێنێکی وا دابخرێ بۆیە من بڕیارم ماوە هەر چۆنێک بوو بێت لەبەر ئەوانیش بوو بێت لەبەر ئەو جوانە گەنجانە بوو بێت بە جۆرێکی تر دەست پێ.